زیاتر لە هەر شتێکی دیکەی ماڵەوە خەمی کەلوپەل و پەرتوکەکانی قوتابخانەیەتی. ئەوەم ساڵ لە هەستیارترین قۆناخی خوێندنیدایە و قوتابی پۆلی دوازدەیە. هیچ شتێکم نەماوە لە قەڵەم جانتا جلوبەرێک پێڵاو هیچ شتێکم نەماوە کە پێی بچمە قوتابخانە و هاتچۆ پێ بکەم و کتاب بە تایبەتی کتێبم نەماوە کە پۆلی شەشی ئامادەیمە. لافاوی ڕۆژانی ڕابردوو 64 ماڵی گوندی سەرنەوسی ژێرئاو خستن. دوو ڕۆژی دوای لافاو گوند نشینیان بۆ پاکردنەوەی ماڵەکانیان گەڕاونەتەوە. تەواوی تیمە ئیداری و خزمەتگوزاریەکانی وەرتێوڕواندز ئاوکاری زیان بەرکەوتوەکان دەکەن و بڕیارە لە زووترین کاتیشدا خزمەتگوزاریەکانی ئاو و کارەبا و کورد و ڕێگاکان چاک بکرێنەوە. سەرەتا ئەو خانووانە بۆی خەڵکەکە جێی نەمەوە بۆیان خاوێن بکرێتەوە. داوامان لە ڕخراوەکانیش کردووە، لەسەری خۆمان کردووە لە حکوومەت کە هاوکاری ئەو خەڵکە بکەن، چونکە ئەشیای ناوماڵیان یەک شت نەماوە ئەو ماڵانە. ئەو زەروزیانە لای خۆمان تۆمار دەکەین چ پرۆژەکان چ ئەمان بەرزیەکەنەوە بۆ سەری خۆمان، ئیتر ئەمێنێتەوە ئەوان چی بکەن. ئاستی زیانەکان وای کرد لە پاڵ دەستگا خێرخوازیەکان شاندێکی ئەنجومەنی نوێنەرانی عراق ناوچە زیان بەرکەوتوەکان بەسەر بکەنەوە بۆ ئەوەی کار لەسەر فریاگوزاری و هاوکاری زیان بەرکەوتوان بکەن. ئێمە هەوڵ دەدەین لەگەڵ حکوومەت هەرێمی کوردستان و لەگەڵ حکوومەتی فیدرالی بەغدا بە زووترین کات یارمەتیەکان و قەرەبووی مادی و معنەوی بکرێنەوە و ئەمانە وا بکەین کە شێوازی خان و دروستکردنەکان و شێوازی ئەو منتیقێ بۆ ئەوە جارێکی دیکە ساڵانی دیکە ئینشاءاللە ئەو ناوچەیە دوور بێ لە نەهامەت و لەو جۆرە ڕووداوانە. لە سنووری قەزای ڕواندز 102 ماڵ کەوتونەتە بەرلافاو. لەو ژمارەیەشدا 64 ماڵ لە گوندی سەرنەوز سەر بە شارەدەی وەرتێن کە تەواوی کەلوپەلی نێوماڵیان لە نێو چووە. ئەگەر چی دانیشتوانی ئەو گوندە بەهۆی ڕووداوێکی سروشتی تەواوی ماڵ و حاڵیان لە نێو چووە، بەڵام بۆ سەر لە نوێ بنیادنانەوەی چاویان لە کۆمەک و هاوکاریەکانی حکومەتی هەرێمی کوردستان و خێرخواز و سەرمایەدارانی باشووری کوردستانە. تەیفور محەممەد کوردستان 24 گوندی سەرنەوز شارەدەی وەرتێ.